هەر کەسێک وتی من دینەکەم ئەخەینە پێش هەموو شتێکەوە، ئەڵێن وەرە ئەم لاوە تۆ جاهیل و گەمژەی. ئێمە ئەڵێن ئەگەر دین نەبێ کوردایەتی بە پێکێکی شەوانە دەفرۆشی. ئەگەر مەسەلە دینداری و عەقیدەییە شتێکی لێ ئەزانم، بەڵام من مەسەلە کوردایەتییە. پێم بڵێن لە دنیایا بێجگە کورد کێیە ئافرەتەکانی شەڕەفان بن؟ ئەمە جێگای شەرەفە بۆ ئێوە. ئافرەتانمان لە پێشی شەڕە. اقسم باللە ئەوەی ئەلف و بێیەک لە تەوحید بزانێ و لە عەقیدە بزانێ ئا ئەم کوفرەی خەسرەوە سوور ماکوان عەبدولکەریم پەمەیی ناکات کەوا ئەم کابرا مولحیدە کە خۆی مولحیدە و کوڕی کافرێکیشە کە باوکی یەکێتیە و بنەماڵەکەیشیان هەر هەموویان کافرن کە یەکێتین ئەم کوفرە ناکات. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وای نەکرد، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دینی خستە پێش هەموو شتێکەوە، سەحابە بەڕێزەکان دینیان خستە پێش هەموو شتێکەوە. ئەمە جنێودانە بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. خەسرەوە سوور، خەسرەوە مولحید، ئەڵێ هەر کەسێ دین بخاتە پێش هەر شتێکەوە ئەوە گەمژەیە ئەوە جاهیلە. یانی ئەوە معاذ اللە معاذ اللە ئەمە قسەی من نییە، ئەمە بێ ئەدەبی خەسرەوە سوورە بەرامبەر بە رسول اللە صلی اللە علیە وسلم، بەرامبەر بە سەحابە بەڕێزەکان، بەرامبەر بە موسڵمانان. چونکە هاتن هەمان ئەو پێشنیارەیان کرد بۆ رسول اللە صلی اللە علیە وسلم، وتیان ئەگەر ئەتەوێ ببی بە پاشا ئەوکەینە پاشای عەرەب. ئەوکەینە سەرگەورەی خۆمان، ئەگەر ژنتەوێ جوانترین ژنەکانی خۆمانت بۆ ئەهێنین، ئەگەر نەخۆشی باشترین دکتۆرت بۆ ئەهێنین، ئەگەر پارەتەوێ زۆرترین سەروەتی دنیات بۆ ئەهێنین، بەس واز لەم لا اله الا اللە بێنە. رسول اللە فەرمووی صلی اللە علیە وسلم، وەڵڵاهی ئەگەر خۆر بێنن بیخەنە سەر شانی ڕاستم و مانگیش بێنن بیخەنە سەر شانی چەپم، من واز لەم ئیسلامە نایەنم، من واز لەم تەوحیدە نایەنم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەسەر بنەمای عەرەبایەتی و کوردایەتی و فارسایەتی ئەم ئیسلامەی نەیەناوە. ئەم ئیسلامە هاتووە کەوا بمانکا بە برا، لە ئیسلاما بەس موسڵمان برامانە و ئیسلام پێش هەموو شتێکە، هەرچی شتی تریش هەیە ئەیخەینە ژێر پێمان. اللە تعالی خۆی ئەفەرموێ، یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللە اتقاکم. اللە تعالی ئەفەرموێ، ئەی خەڵکینەم ئێمە ئێوەمان دروست کردووە لە نێر و مێیەک و کردوومانن بە شعوب و بە قەبائل و بە عەشرەت بۆ ئەوەی یەکتری بناسن و بەڕێزترینشتان ئەو کەسەیە کەوا زیاتر متەقی ترە. بەڕێزترینتان عەرەب نییە، کورد نییە، فارس نییە، هەرکامێکتان زیاتر تەقواتان هەبێ ئەوە بەڕێزترینتانە لای اللە تعالی. ئەوەی ئەم ئاخوانە مولحیدە ئەیکات ئەمە درێژە پێدەری ڕووی ڕاستەقینەی ئەم مولحیدەیە کە چەندین ساڵە ئەم هەتیو مچە مولحیدە خۆی شاردۆتەوە لەژێر پەردەی ئیسلاما و عەتفی ئەو خەڵکە ئەجوڵێنێ، بەڵام ئەبینن لە کۆتاییا چۆن اللە تعالی سوک و سەلیمی کرد، چۆن اللە تعالی ڕسوای کرد، چۆن کەوتە شوێنی زۆرینە، چۆن ئەیەوێ زۆرینە لە خۆی ڕازی کا، بەڵام ئەمە زۆر گومڕایە، زۆر جاهیل و ئەحمەق و مولحیدە، نە اللە لێی ڕازیە بێ نە زۆرینەش، لە کۆتاییا سوک و سەلیم و ڕسوا ئەبێ. ئەمە عاقیبەتی ئەو کەسانەیە کەوا لەسەر تەوحید گۆش ناکرێن بە شوێنی زۆرینە ئەکەون، اللە تعالی ئەفەرموێ وان تطع اکثر من فی الارض یضلوک عن سبیل اللە ئەگەر تۆ شوێنی زۆرینە بکەوی ئەوا زۆرینە گومڕات ئەکەن لەسەر ئەو ڕێبازەی کەوا اللە تعالی ناردوێتی. تۆ سەیری قەومەکەی لوط کە، ئێ باشە خۆ زۆرینە نێرباز بوون، ئێ پێغەمبەر لوط و چەند کەسێکی کەم نێرباز نەبوون، ئەکرێ بڵێی وەڵا مادەم زۆرینە نێربازن ئەبێ ئێمەش تر نێرباز بین چی بکەین؟ ها ئەمە ئەو قسە قۆڕەیە کە ئەڵێن وەڵا ئەگەر چوویتە شاری کوێرانەوە دەست بە چاوتەوە بگرە، یانی تۆش چوویتە ناو قەومەکەی لوتەوە دەست بە چاوتەوە بگرە و شوێنی زۆرینە بکەوە. ئێستا زۆرینەی ئەو گەلە موشریکە پشتیوانی مولحیدەکانی یەپەگە ئەکەن کەوا پێ ئەخەنە سەر قورئان بە ڤیدۆ، بە ڤیدۆ ئەڵێن وەڵا زیاد حەلەبی لە وەکو خوا ئەبێ سەیر کرێ مەعازەڵا، ئەڵێن وەڵا کورد لە خوا گەورەترە مەعازەڵا. ئەمە لە کەناڵە فەرمیەکانی خۆیان، ئەمە لە زمانحاڵی خۆیانەوە 1001 کوفری تر، سوکایەتی بە لەشک ئەکەن، سوکایەتی بە نیقاب ئەکەن، سوکایەتی بە قورئان ئەکەن، سوکایەتی بە موسڵمانان ئەکەن. ها تۆ ئەتەوێ پشتیوانی ئەوە بکەی؟ دە فەرموو بڕۆ ماکوان تۆ بۆ ناڕۆی؟ ناڵێی ئەوە شەرەفە، ناڵێی شەڕڤانان و ژنەکان شەرەفمان ئەپارێزن، دە بڕۆ فەرموو خۆو بڕۆ. ئەگەر خۆت ناڕۆی ماکوان من پرسیارت لێکەم ئامادەی ژنەکەو بنێری؟ وەڵڵاهی مەسرەفی ژنەکەت ئەکێشم. تۆ ناڵێی شەڕڤانان شەرەفە و نازانم ئەمە چییە و ئەمە شەڕە، بۆ دە وەرە کاکە ژنەکەو بنێرە بۆ ناو شەڕڤانان وەعد بێ بە وەعدی پیاو من مەسرەفی هەموو ژنەکەت ئەکەم. باشە ئەوانە هەر شەو لەگەڵ ملقەویەکی یەزیدی و ملقەویەکی عەلەوییا بۆ خۆی لە حەرەسیات بێ و پارێزگاری لە کۆبانێ بکا. کاکە کچەکانم بنێرە ناڵێ من کچەکەم عەزف پیانۆیە دە فەرموو کچەکەو بنێرە بۆ کۆبانێ بینێرە بۆ حەسەکە با لەوێ شەڕکا لەگەڵ کوردەکانا با هەر شەوە لە ڕەبایەک لەگەڵ ملقەویەکا بێ کێ ئەوەی پێ قبوڵە کامەتان لە ئێوە ئەوەتان پێ قبوڵە کچە 12 13 ساڵەکەتان ژنەکەتان دایکتان بچن شەوانە هەر شەوە لەگەڵ گەریلایەکا لە نوقتەیەکا بە حساب حەرەسیات بێ حەرەسیات کێشی ئەوە بە جدیتانە ئەوە لما تقولون ما لا تفعلون بۆچی شتانێک ئەڵێن جێبەجێی ناکەن؟ ئێوە ناڵێن ئەمانە شەرەفی ئەمە ئەپارێزن و شەڕڤان شەرەفە و دەفەرموو کامەتان پیاون کامەتان ڕاستگۆن کچەکانتان بنێرن کچە 14 ساڵ و 15 ساڵەکانتان بنێرن ژنەکانتان بنێرن باشە دایکتان بنێرن پورتان بنێرن. ئەوەی کە من لە کوردم بینیوە دایمەن پیاو لەسەر ژن خۆیدا بەکوشت پیاو پارێزگاری لە ژنەکە نەک ملقەوی ملقەوی دانیشن و سمێڵتان ڕەشکەن و ژنەکانتان بنێرن کچەکانتان بنێرن وەڵا ئەچن بۆ بەرگری کردن کورە عەیبە ئەم دووڕوویە کورە عەیبە ئەم ڕووڕەشیە لە پێناوی چیا بەرگری بکەن؟ لە پێناوی مولحیدە عەلەویەکانی یەپەگە، لە پێناوی کافر و هەتیو مچەکانی یەپەگە کە سوکایەتی نەما بە موقەدەساتی ئێمە نەکرێ. زۆر مەلای مورتەدمان بۆ دەرکەوت لەم فیتنەیە، لەم فیتنەیە زۆر کەس کە خۆیان بە ئیماندار ئەزانی بەڵام اللە تعالی ڕووی ڕاستەقینەی دەرخستن. ومن الناس من یقول آمنا باللە والیوم الآخر وما هم بمؤمنین. اللە تعالی فەرمێ کۆمەڵە خەڵکانێک ئەڵێن ئەڵێن ئێمە بڕوامان هێناوە بە خوا و بە ڕۆژی قیامەت بەڵام ئەوانە ئیماندار نین، ئەوانە کافرن. دیسان اللە تعالی ئەفەرمێ. ومن الناس من یقول آمنا باللە. فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله. اللە تعالی ئەفەرمێ لەناو خەڵکیا کەسانێک بانگەشەی ئەوە ئەکەن کەوا ئیمان هێناوە بە اللە تعالی، بەڵام کاتێک تووشی فیتنەیەک ئەبن لەبەر خوا یەکسەر وا حسێبی ئەکەن کەوا ئەم فیتنەیە وەکو فیتنەی خەڵک حسێب ئەکەن، واتە ئەترسن لە خەڵکی وەکو چۆن ئەترسن لە خوا. ئەی ئەمانە مرتدن، ئەمانە موشریک و منافقن، ئەمانە موسڵمان نین. لاف لێدا ئەڵێ من لەسەر تەوحیدم و بڕوادارم و کەچی شوێنی زۆرینە ئەکەوێ کە خسور ئەزانێ یەپەگە مولحید و دژە دین و مارکسین، بەڵام ئەبینێ عەتفی ئەم خەڵکە زۆرینە لەگەڵ ئەم مولحیدایە یەکسەر ئەمیش دێ دینەکەی ئەدۆڕێنێ لە ترسی قسەی خەڵک لە ترسی لۆمەی خەڵک ڕێک دێ کوفرەکا دوعاکا بۆ مولحیدەکانی یەپەگە وەلائیان پێ ئەدا قسەی پەمەییەکا شوێنی ئەو خەڵکە ئەکەوێ ئێ وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله ئەگەر تۆ شوێنی زۆرینەی خەڵکی بکەی گومڕات ئەکەن لە دینی اللە تعالی. یانی ئەمەیە ئەمەیە دەرخستنی ڕووی ڕاستەقینەی ئەم مولحیدانە ئەم هەموو مەلا مورتەدە کە ماکوان کەریم یەکێکە لەو مولحیدەکان یەکێکە لە نمونەکان کە ئینسانێکی درۆزن و دووڕوو مولحید و دژە دینە دژی تەوحیدە و دژی موسڵمانانە و ترسنۆک و جەبانیش ئەوەی کە ئەیکا نایکا نە بۆ خۆی نە بۆ خۆی ئەوێرێ بڕوا نە خوشکەکەی ئەوێرێ بڕوا نە ژنەکەی نە کچەکەی ئیتر بۆ درۆگە عەیبە بۆ مناڵی خەڵکی ئەخەڵەتێنی بە ناوی دینەوە بۆ خەڵکی کافرەکەیتەوە بە ناوی دینەوە یجاهدون فی سبیل اللە ولا یخافون لومة لائم جیهاد دەکەن لە پێناوی اللە تعالی و لە لۆمەی لۆمەکەران ناترسن. ئێمە لە لۆمەی لۆمەکەران ناترسین، ئێمە ئەو حەقەی کە هاتووە ئەیڵێین، ئەو تەوحیدەی کە هەیە بەیانی ئەکەین، ئەو وەلاء و بەرائەی کە لەسەرمانە بڵاوی ئەکەینەوە و ناشترسین لە لۆمەی لۆمەکاران. با هەموو قەومی کورد جنێومان پێ بدا لەسەر ئەم تەوحیدە لەسەر ئەم ئیسلامە. ئێمە ئەڵێین یەپەگە مولحید و کافر و دژە دینن. هەر کەسێکیش وەلاء و خۆشەویستی بدا بە جەماعەتی یەپەگە و پەکەکە و بەرازخۆرەکانی قەندیل و نێربازەکانی ڕۆژاوا ئەوە وەکو ئەوان مورتەد ئەبێتەوە و کافر و مولحید و موشریکە. ئەمە دینە و اللە تعالی ناردوێتی قبوڵی ئەکەی سەر سەر و سەر چاو قبوڵی ناکەی ئەتخەمە ژێر پێڵاوەکانم ڕێک قۆنەرەکانی پێمی هەر کەسێکی کافر و مرتد و دژە دینی هەزار جار بڵێ من بڕوادارم و ئەچم ئەچم بۆ مزگەوت و نوێژەکەم تۆ مشریک و مرتد و دژە دینی ئەمە ئەو دینەیە کە اللە ناردوێتی ئەمە ئەو وەلا و بەرائەیە کە اللە تعالی فێرمانەکە مسوڵمان برامانە لە هەر قەومێک بێ و جیاوازی ئێمە لەسەر لەسەر دینە نەک لەسەر شتی تر و دین لە پێش هەموو شتێکەوەیە تەنانەت ڕۆحی خۆشمان ئەکەینە قوربانی ئەم دینە کە اللە تعالی ناردوێتی بۆ سەر رسول اللە صلی اللە علیه وسلم با هەزار مولحید و دژە دین و دژە رسول اللە وەکو ماکوان کەریم و وەکو مەلا مرتدەکانی تر دژایەتیمان بکەن با کوفر کەن بە ئیمان و ئیمان کەن بە کوفر ئێمە ناترسین لە لۆمەی لۆمەکاران. الذین یبلغون رسالات اللە ویخشونه ولا یخشون احدا الا اللە ئەوانەی کە نامەکانی اللە تعالی بڵاوەکەنەوە و ئەیگەیەنن و بەس لە اللە تعالی ئەترسن و لە هیچ کەسێکی تر ناترسن غەیری اللە تعالی نەبێ. ئێمە ئەو تەوحیدە بەیان ئەکەین و لە هیچ کەسێکیش ناترسین و شوێنی زۆرینەش ناکەین وەکو ئەم مەلا مورتەدانە. دین هاتووە زۆرینەی زۆری خەڵکی ڕقیان لێیەتی ڕقیان لە تەوحیدەکەیە لە شتە سادەکانا هەمووی ئەڵێن ئێمە پێکەوەین بەڵام کە کەوتە ئەو کاتەی کە ئیتر خەڵک دژایەتی کردی کە عەتفی خەڵک جوڵا بۆ جاهیلیەت بۆ عەنسوریەت بۆ شتێکی تر ئیتر ئەوی ئەوەشی کە خۆی بە ئیماندار زانیوە زۆرینەی زۆری پاشەکشەکە ناتوانێت لەگەڵ مەنا بەردەوام بێ اللە تعالی زوڵم لە کەس ناکا ئێمە موسڵمانین. جیاوازی ئێمەش تەنها لەسەر دینە و دین لە پێش هەموو شتێکەوەیە هەر کەسێکیش بڵێ دین لە پێش هەموو شتێکەوە نیە ئەوە سەری دای لەبەر ئەوە مورتەد و کافرە ئەوە عنصورە ئەوە جاهیلە ئەوە ئەحمەقە بیکەنە پێتان ڕێزی نەگرن هیوادارم ئەوە بەس بێت. السلام علیکم ورحمة الله وبرکاته.